فەرموو. یا اللە مامۆستا سلام علیکم. علیکم سلام. سلام علیکم. سلام فەرموو. ساحب فەرمووی بی کوڕەکەی خۆم. وەڵاهی ئەوەی هەڕاستی بی هاتینە نەوەکەی خۆمان ببینین لێرەیە تەڵەبەیە. ئەنگۆ چێنە کوو هاتنە ژۆرێ؟ وەڵاهی ئەمن باپیرەی ویمە ئەوەش داپیرەی ویە. تەڵەبەکە ناوی چییە؟ سۆما سۆما دڵزار کەریم. چی وینە ئەنگۆ؟ ئەم داپیرمە ئەوش باپیر. پۆلی چەندە؟ وەڵڵا نازانم کوڕەکەم. تەمەنی چەندە؟ 10 ساڵ، 10 ساڵ. 10 ساڵە، بەڵێ بەڵێ. باشە باشە باشە. بابی ناوی چیە گۆتت؟ دڵزار کەریم. ئێ سۆما دڵزار کەریم. ئا بەڵام ئەوڕۆ نییە، سبەینێ وەرنەوە، دەوام خەلاس بووە. کوڕە خۆ ئەگەر شتەکت پێ دەکرێ بۆمان بکە مەیخە سبەینێ. بەقوربان دەوام خەلاس بووە، سبەینێ وەرە بە چاوان. بەهیە. باشە. خۆ ئەوە دەرێتە تەما بچین بە تەمای خوای سبەینێ. خواتان لەگەڵ. باشە کوڕی خۆم مالت ئاوا ئا بێ. یەک دەقەی بەرێ. یەک دەقەی. ئەو داک و باوکی هەیە ئەگۆ چ ئیشتان پێیە؟ وەڵڵاهی ئەمە هەردەمانەیە چاومان پێ بکەویتن. باشی ناسنە ماڵیان. هەو کوڕەکەی خۆم ئەوە چیرۆکەکی زۆر دوور و درێژە واز لەوەی بینە ئیشاڵە سبەینێ دێینەوە باشە؟ باش باش مشکلە بڕۆ بەهێ بڕۆ. سەرچاو سەرچاو. چاوەکانت خۆش کوڕەکەم. وەرە. دەبی مامۆستا هەڵمان نەخەڵەتینی بە قەستیوە نەڵێ. چ نا نا بەهی ئەوەندە ڕەشبین مەبە ئەگەر مندارەکە لێیە بایە مامۆستا پێی پیشان دەدای سەلامەت بی. ئەزانی چ چ چ چ خەمی کرێ خانی کرێ خانی. بەهیە خوا گەورەیە ئەتوو بەخۆت هەموو جارێ دڵی من نادەیەوە دەرێ پیاوەکان دەغەم لە ئیشێ مەخۆ ئەمە خوامان لە پشتە خوا بەس ئەوە برادەرەشم هەیە لە شارەوانی ناوی موسلیحە هەموو جارێ دەگۆت مام کەریم ئەگەر ئیشەک کارەکت ویست وەرە من لۆت دەبینمەوە دە ئێستا تەلەفۆنەکی لۆ دەکەم داخۆ جێ و ڕێیەکم لۆ نابینتەوە؟ ئەو سەرە مانگە چ بکەم خەمی سەر غەمت نەبی خوامان هەیە. کاک موسلیح باشی؟ ئەمن مام کەریم مام کەریم سەلامەت بی. ئا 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 مام کەریم. کاک موسلیح دەلێم کورە ئەمن وەزعی من گەرە خراپە بە قورعان بزانە جێ و ڕێیەکم لۆ ببینەوە لە شارەوانی لە جێیەکی هەر ئیشێک بی دەیکەم باشە؟ ئیشی خۆم؟ هەی خوا بیگری خۆ ئامۆزای خۆم بوو دەری کردم ئێستاکەش وەزعەکەم گەلە خراپە گەر تۆ عیلاجەکم لێ نەکەی بەڕاست هەر ئێستا بێم زۆر زۆر مەمنونم لە خوای بەزیاد نانا نانا ئێستا دێم هیچیشم نیە نە خوا حافیز بەیە بڕۆ ئەتوی دەبمەوە مالێ هەتا زووە دەچمەکن ئەو برادەرەم ناوی موسلیحە دەڵێ وەرە ئێستا ئیشەکە لۆ دەبینمەوە دەبا بڕۆی یاڕەبی خوایە زۆر شکر خوایە زۆر مەمنون یا اللە.